سلاوتان لێبێت کۆدی زانکۆڵانی چییە؟ دوای تەواوبوونی تاقیکردنەوەکانی خولی یەکەم و دووهەمی وەزاری و ڕاگەیاندنی ئەنجامەکان، وەزارەت هەڵاسە بە ناردنی کۆدی زانکۆڵانی بۆ خوێندنگاکان. لەو کاتا تۆی خوێندنگە ڕاگەدەرەکەیتەوە و سەردانی خوێندنگاکە دەکەیت تاوەکو ئەم کۆدە وەربگریت. ئەم کۆدە لە شێوەی پارچە وەرەقەیەکی سپیدایە، یوزەرنەیم و تۆ و پاسوەردی بەکارهێنەرەوە تا پاسوەردی خوێندکاری تیایە. دوای چەند ڕۆژێک سایتی زانکۆڵانی کارا بێت، دوای کاراکردن تۆ پێویستەکە وبسایتەکە بکەیتەوە، داوای یوزەرنەیم و پاسوەردەکەت لە یەکا داخل یەکەیت و ڕاستەوخۆ لە ڕێگای ئەم یوزەرنەیم و پاسوەردە فۆرمی زانکۆڵاین پڕاکەیتەوە. هەر بەشێک مەبەستە لە زانکۆ پەیمانگەکان ئەتوانی پڕی بکەیتەوە. ئاگادار بە ئەم یوزەرنەیم و پاسوەردە تایبەتە بەتۆ و نابێت دەست هیچ کەسێکی متمانە پێنەکراو بکەوێت، چونکە ساڵان زۆر خوێندکات و شوم هەڵەیە بێت بەهۆی بڵاوکردنەوەی یوزەرنەیم و پاسوەردەوە کەسانی نەناسراو بە هەڵە فۆرمەکەی پڕاکەنەوە و داهاتووی ئەفەوتێت.